زیاتر لە 11 هەزار ساڵ لەمەوبەر لە کوردستان شۆڕشێک دەستی پێکرد. ئەم شۆڕشە ئەمڕۆ بە شۆڕشی کشتوکاڵی ناسراوە. شۆڕشەکە بناغەی شارستانیەتی مرۆڤایەتی دانا و گۆڕانکاری گەورەی لە کۆمەڵگەی مرۆڤایەتیدا کرد. با بەیەکەوە بزانین شۆڕشەکە چۆن ڕوویدا و گۆڕانەکان چۆن بەدوایدا هات. لەگەڵمان بن. ئێرە بێستانسوورە. بۆ زۆرینەمان بێستانسوور گوندێکی جوانە لەسەر ئەم چەمە پاکە لە شارەزوور. بەڵام بۆ شوێنەوارناسان ئێرە شوێنێکی ترە. بێستانسوور یەکێکە لە شوێنە گرنگەکانی جیهان بۆ تێگەیشتن لە قۆناغی سەرەتایی نیشتەجێبوونی مرۆڤ. لێرە و چەند شوێنێکی تر لە کوردستان بۆ یەکەمجار شۆرشێک ڕوویدا کە بە شۆرشی کشتوکاڵی دەناسرێت. ئەم شۆرشە بۆ هەتایی ژیانی مرۆڤایەتی گۆڕی. تا نزیکی 12,000 ساڵ لەمەوبەر مرۆڤ گەڕۆک بوو. دەبوو بەردەوام بە دوای خۆراکدا لە شوێنێکەوە بچێ بۆ شوێنێکی تر. ئەم عەوداڵییە وەکو وتمان بە دوای خۆراکدا بوو. ئەمە وای کردبوو مرۆڤ پابەندییەکی بەهێزی بە هیچ شوێنێکەوە نەبێت. بەڵام نزیکەی 11,000 ساڵ لەمەوپێش ئەمە گۆڕا. بۆ یەکەمجار لە مێژووی مرۆڤایەتیدا باووباپیرانمان لەسەر ئەم خاکە دانەوێڵەیان چاند. ئەم دانەوێڵە چاندنە ئەمڕۆ بە شۆڕشی کشتوکاڵی ناسراوە. شۆڕشی کشتوکاڵی کۆڵەکە گرنگەکانی شارستانیەتی مرۆڤایەتی دانا. گۆڕانکاری لە ژیانی کۆمەڵگەی ڕاوکەرەوە بۆ جوتیاری نیشتەجێ پرۆسەیەکی خاو بوو هەزاران ساڵی خەیاند تا مرۆڤ ببێتە نیشتەجێی تەواو. ئەم گۆڕانکارییە هەرچەندە دواتر لە زۆربەی شوێنەکانی جیهاندا ڕوویدا، بەڵام لە هەندێک ناوچەدا بە هۆکاری جیاواز بە تایبەت ژینگەیی ئەوە زووتر ڕوویدا. کوردستان یەکێک لەو شوێنانەی جیهانە کە سەرەتا ئەو گۆڕانکاریەی تێدا ڕووداوە. لەبەرەوە بۆ لێکۆڵەران و شوێنەوارناسان کوردستان زۆر گرنگە بۆ تێگەیشتن لەو گۆڕانکاریە مەزنە لە ژیانی مرۆڤایەتیدا. ئەوەش لەبەر ئەوەی کە شوێنەوارەکانی کوردستان زانیاری ورد دەبەخشن سەبارەت بەوەی کە چۆن خۆراک، ژیانی کۆمەڵایەتی، کەلوپەل، ئایین و چەندین لایەنی تر لەگەڵ ئەم شۆڕشەدا گەشەی سەندووە و گۆڕراوە. چەندین شوێن لە هەر چوار پارچەکەی کوردستان دەستنیشان کراوە کە هەر یەکەیان بەشێک لە وردەکاری قۆناغەکانی ئەو گۆڕانکارییان لەخۆ گرتووە. هەروەک هەندێکیان لەم نەخشەیە دەبینرێت وەک جانی، شێغاوا، تەپە ئاسیاو، گەنجدارە، چەرموو، بێستانسوور، تەل جودەیدە، چەکەر بازاڕ، قەرەجەداخ و چەندین شوێنی تر. ئەمانە تەنها چەند ناوێکن هەڵبژێراون، دەنا شوێنەوارەکان زۆر لەوە زیاترن. گۆڕان لە ژیانی ڕاوکەرییەوە بۆ جوتیاری نیشتەجێ گەورەترین گۆڕانکاری مێژوو بوو بۆ کۆمەڵگەی سەرەتایی. بۆ یەکەم جار مرۆڤ لەسەر خاکی کوردستان وەک جاران پێویست نەبوو کە بە گەڕۆکی بمێنێتەوە بەڵکو شوێنی نیشتەجێبوونی دروست کرد بۆ ئەوەی کە لەگەڵ کشتتوکاڵەکەی تا بژی و چاودێری دەغڵ و دانەکەی بکات. سەتای گوندی نیشتەجێی بەم شێوەیە دروست بوو و شارستانیەتیش بەهۆی ئەمەوە گەشەی سندووە. کە خۆراکی زیادە لە ئەنجامی کشتتوکاڵی دانەوێڵەدا هاتەکایەوە ئیتر لە تەکیدا نیشتەجێیی دەستی پێکرد. نیشتەجێبوون و کۆکردنەوەی دانەوێڵە لە گەنجینەکاندا بوو بە سەرەتای گۆڕانکارییەکی مەزن. لەبەرئەوەی ژمارەیەکی بەرچاو لە خەڵک لە شوێنێکدا بە شێوەیەکی بەردەوام بەیەکەوە دەژیان و ئاڵوگۆڕی بیروبۆچوونیان دەکرد. جگە لەوە، خۆراکی زیادە وای کرد کە پێویست بە پیشەی تر هەبێت. ئەو پیشانەش لە دەرەوەی کشتوکاڵ خۆیدا، بۆ نموونە کوپە دروستکەر، مۆسیقاژەن، هەقایەتخوان، پیاوی ئاینی و چەندین پیشەی تر هاتە کایەوە. ئەوەش ئابووری کشتوکاڵ بوو کە دەیتوانی پاڵپشتیان بکات. ئەمڕۆ دەزگا ئەکادیمییە جیهانییەکان دەیانەوێت لە وردەکاری پرۆسەی گۆڕان لە مرۆڤی ڕاوکەرەوە بۆ مرۆڤی نیشتەجێ بگەن. یەکێ لە شوێنە گرنگەکان لە جیهاندا بۆ ئەو بابەتە کوردستانە. بۆ نموونە ئێستاکە پرۆژەیەک هەیە لە کوردستان بە پرۆژەی Central Zagros Archaeological Project دەناسرێت، واتە پرۆژەی شوێنەواری ناوەندی زاگرۆس. ئەم پرۆژەیە لە ساڵی 2007 ەوە لێرە کار دەکەن. ئامانجی ئەم پرۆژەیە تێگەیشتنە لە وردەکاری ئەو پرۆسەیە، چۆن مرۆڤ لە ڕاوکەرییەوە بوو بە مرۆڤی نیشتەجێ. جا بۆ ئەوەی ئەم پرۆژەیە، پرۆژەی ناوەندی زاگرۆس ی شوێنەواری، بۆی بە ئامانجەکەی بگات، ئەبێت ئەو سنوورە دەستکردە ببڕێت کە لەسەر خاکی کوردستان کراوە. بۆیە بەشێکی کارەکانیان لە باشوور و بەشێکی لە ڕۆژهەڵاتی کوردستانە. ئەوانەی باشوور لە پارێزگەی سلێمانی لە بێستانسوور لێرە و لە زارزی و لە شەمشارایە. ئەوەی ڕۆژهەڵاتی کوردستانیش لە پارێزگەی کرماشانە لە شێغاوا و جانی. بەڵام پرۆژەکان هەر ئەمانە نین. چەندین پرۆژەی تر لە هەر چوار پارچەکەی کوردستان بەردەوام دەکرێت و کراوە. هەمووشی بۆ هەمان ئامانج، تێگەیشتن لە پرۆسەی نیشتەجێبوونی مرۆڤ و دەستپێکردنی شۆڕشی کشتوکاڵی. ئێمە هەمیشە وا ڕاهاتووین کە زۆربەمان ئاماژە بە شۆڕشی پیشەزازی بکەین وەک سەرەتای گۆڕانکاری گەورە لە ژیانی مرۆڤایەتیدا. شۆڕشی پیشەسازی کە لە ئەوروپاوە بەرپا بوو، هەمیشە جێی بایەخ بووە لامان. بەڵام لە ڕاستیدا بناغەی شارستانێتی مرۆڤایەتی شۆڕشی کشتوکاڵ دایناوە نەک شۆڕشی پیشەسازی. ڕاستە شۆڕشی پیشەسازی کە لە ئەوروپادا دەستی پێکرد، بووە هۆی بەرهەمی زیادە و دواتر چەندین گۆڕانکاری بەدوای خۆیدا هێنا. بەڵام شۆڕشی کشتوکاڵی کۆڵەکە بنەڕەتیەکانی شارستانیەتی مرۆڤایەتی دانا. وەک ئاماژەمان پێکرد، لێرە لە کوردستانەوە بۆ یەکەمجار مرۆڤایەتی دانەوێڵەی چاند. ئەمە بوو بە سەرەتای شارستانیەت. لەبەرئەوە کاتێک کە دەگوترێت کوردستان لانکەی شارستانیەتی مرۆڤایەتیە، ئەمە هەر قسە نییە. لە ڕاستیدا زۆربەی ئەو شتانەی کە بناغەی شارستانیەتن لە کوردستانەوە دەستیان پێکردو. بۆ نمونە یەکەم گەنم چاندن لە جۆری ئینکۆن لە جیهاندا لەسەر خاکی کوردستان ئەنجام دراوە. یەکێک لە کۆنترین تۆڕی ماسی لە جیهاندا لە بێستانسوور دۆزراوەتەوە. کۆنترین پەرستگە لەسەر گۆی زەوی لەسەر خاکی کوردستانە و لەنزیک شاری ئورفەیە لە باکووری کوردستان. قۆناغی پێش نووسینی مێخی لە کوردستانەوە دەستی پێکردووە. کۆنترین تاقی تەلارسازی کە بە هەیوان ناسراوە لە مێژوودا لەسەر خاکی کوردستانە لە تەپە گەورە. کۆنترین هەڵکەندراوی سەر چیا و ئەشکەوتەکان لە مێژوودا لەسەر خاکی کوردستانە. سەرەتای زمانی هیندۆئوروپی لە کوردستانەوە دەستی پێکردووە. ماڵی کردنی بزن و مەڕ و بەراز و ڕەشەوڵاخ لە کوردستانەوە دەستی پێکردووە. بۆ نموونە ئەم بێستانسوورەی کە ئێمەی لێین، لێرە تۆڕێک دۆزراوەتەوە، تۆڕی ماسی کە تەمەنی 8500 ساڵە. ئەمە وا دەکات ببێت بە کۆنترین تۆڕ لە مێسۆپۆتامیادا. واتە باووباپیرانمان لەسەر ئەم خاکە ئالەم چەمە 8500 ساڵ لەمەوبەر لێرەدا ماسییان گرتووە. تۆڕەکە خۆی نەدۆزراوەتەوە، بەڵام شوێنەوارناسان هاتوون لە ڕێگای ئەو پاشماوەی کە تۆڕەکە لەسەر بەردەکان بەجێهێشتووە تێگەیشتوون کە ئەمە تۆڕی ماسییە و چەندین ئەگەر وەرگیراوە سەبارەت بە ڕۆڵی ئەم تۆڕە، بەڵام دوایی زۆرینە گەیشتوونەتە سەر ئەوەی کە ئەم تۆڕە بۆ ماسی گرتنە. ئەم تۆڕە وا دەکات وەکو گوتم کە. کە بێت بە یەکێ لە تۆڕە دێرینەکان و یەکەم تۆڕ لە ناوچەی مێسۆپۆتامیادا، بەڵام هەر ئەم تۆڕە نییە. لە ڕاستیدا یەکەم گەنمی چێنراو لە جیهاندا لەسەر ئەم خاکە لە کوردستان چێنراوە. لە زۆر لە شوێنەوارەکانی کوردستاندا پاشماوەی چاندنی گەنم دۆزراوەتەوە. بەڵام شوێنەوارێک لە باکووری کوردستان هەیە کە بە قەرەچەداغ ناسراوە لە نزیک شاری ئامەد یاخود دیاربەکر، دیارە ناوی قەرەچەداخ وەرگێڕاوی ناوی کوردی چیایە قەرەجانە بۆ تورکی. ئەو کنە و پشکنینانەی کە لەوێ کراون ئەوە دەخەنە ڕوو کە کۆنترین گەنمی چێنراوی جۆری ئینکۆن بۆ یەکەمجار لە مێژووی مرۆڤایەتیدا لەوێ دۆزراوەتەوە. هەر وەک لە سەرەتادا ئاماژەم پێکرد، چەندین شوێن لە کوردستان لەم شوێنەوارانە هەن کە گرنگیان هەیە بۆ مرۆڤایەتی. بۆنمونە لە کرماشان چەندین ناوچە هەیە لەوانە تەپە ئەفراسیاو، جانی، شێخاوا و چەندین شوێنی تر. شوێنێک هەیە بە گەنجدارە ناسراوە. لەوێ پاشماوەی کۆنترین بزنی ماڵیکراو لە جیهاندا دۆزراوەتەوە. ئەم وێنەی دەیبینن ئەوە جێسمی کۆنترین بزنی ماڵیکراوە لە مێژووی مرۆڤایەتیدا. تەمەنی ئەم جێسمە 10,000 ساڵە. ڕاستیەکەی هەموو بەشەکانی کوردستان بەڵگەی شوێنەواری زۆربەی قۆناغەکانی گەشەسەندنی کۆمەڵگەی مرۆڤایەتی تێدایە. بۆنمونە چەند قۆناغێک بە ناوی کوردستانەوە ناونراوە. یەکێک لەوانە کلتوری زارزییە. کلتوری زارزی بە ناوی ناوچەیەکەوە ناونراوە لە سلێمانی. ئەم کلتورە 20 هەزار ساڵ لەمەو پێش تا 10,000 ساڵ لەمەو پێش لەخۆ دەگرێ. کلتورێکی تر لە جیهاندا بە کلتوری برادۆستی ناسراوە. ئەم کلتورەش قۆناغی 36 هەزار ساڵ لەمەو پێش تا 18 هەزار ساڵ لەمەو پێش لەخۆ دەگرێ. واتە بۆ شوێنەوارناسان هەر قۆناغی پێش نیشتەجێیی و نیشتەجێیی نییە کە گرنگە، بەڵکو زۆربەی قۆناغەکان لە کوردستاندا شوێنەواری بەجێهێشتووە و تەنانەت هەندێ لەو قۆناغانە بە ناوی شوێنی کوردستانەوە ناونراوە. ئەگەر سەیری ئەم نەخشەیە بکەین، ئەوە مێژووی ماڵیکردنی ئاژەڵ و دانەوێڵەی بۆ یەکەمجار لە مێژوودا خستۆتە ڕوو. بۆ نموونە بزن و مەڕ و گا و بەراز لە کوردستاندا بۆ یەکەمجار لە مێژوودا ماڵی کراوە. هەروەک لە نەخشەکەدا دیارە بزن و مەڕ 11,000 ساڵ لەمەوبەر لە کوردستاندا ماڵی کراون. لە کاتێکدا کە بەراز نزیکی 10,500 ساڵ لەمەوبەر و ڕەشەوڵاخ نزیکی 10,000 ساڵ لەمەوبەر. هەروەها نیسک و نۆک و چەندین دانەوێڵەی تر لە کوردستان یان خاکی نزیک کوردستان بۆ یەکەم جار لە مێژوودا چێنراوە. ئەگەر سەرنجی نەخشەکە بدەین کە پێشتر ئاماژەمان پێکرد سەبارەت شوێنەکانی دۆزینەوەی یەکەم گەنمی ئینکۆن ڕێک نەخشەی ناوجەرگەی خاکی کوردستان. بەو جۆرە زۆربەی دانەوێڵەکان کە لەگەڵ شۆڕشی کشتوکاڵدا هاتنە کایەوە، سەرەتا لە کوردستان و دەوروبەریدا چێنران. ئەوە وای کردووە کە کوردستان ببێتە سەرەتای دەستپێکردنی زۆربەی پایەکانی شارستانێتی مرۆڤایەتی. وەکو لە سەرەتادا ئاماژەمان پێکرد شۆڕشی کشتوکاڵ لەسەر ئەم خاکە لە کوردستان دەستی پێکردووە. ئەمە وای کردووە شارستانیەتەکە لێرەوە بە جیهاندا بڵاوبێتەوە. بۆ نموونە شوێنەوارێک هەیە لە باکووری کوردستان بە گرێ میرازان ناسراوە. ئەم شوێنەوارە تورکەکان ناوەکەیان گۆڕیوە بە گوپێکلی تەپە. ئەم شوێنەوارە تەمەنی 12,000 ساڵە. لەوێ کۆنترین پەرستگا لە مێژووی مرۆڤایەتیدا دۆزراوەتەوە و وەکو ئاماژەم پێکرد تەمەنی 12,000 ساڵە، واتە 7,000 ساڵ پێش شارستانیەتی میسر. مرۆڤ کاتێ بیر دەکاتەوە لە دێرینی ئەم شارستانیەتە لەسەر خاکی کوردستان. بۆی دەردەکەوێت کە کوردستان بە ڕاستی لانکەی شارستانیەتی مرۆڤایەتیە. گرێ میرازان بووە بە مایەی سەرنجی شوێنەوارناسان لە جیهاندا. ئەم شوێنەوارە زۆر بۆچوونی کۆنی لەسەر کۆمەڵگە دێرینەکان و توانای هونەریان گۆڕیوە. لەم شوێنەدا کە بە کۆنترین پەرستگە دادەنرێن لە مێژووی مرۆڤایەتیدا، چەندین پایەی یەکپارچەی بەردینی لە شێوەی پیتی تی ئینگلیزی دانراوە کە بە شێوازێکی سەرسوڕهێنەر کاری هونەری نایابیان لەسەر هەڵکەنراوە. ئەم هەڵکەنراوانە گوزارش لە بیروبۆچوونی ئەو سەردەمە دەکەن و بەردەوام لێکۆڵینەوەی نوێیان لەسەر دەکرێت. ئەوەی مای سەرنجە، ئەو پارچە بەردە وەستاوانە هەندێکیان بەرزیان نزیکی شەش مەترە و یەک پارچەیە، کە ئەوە توانایەکی گەورەی هەڵکەندن و گوێزانەوەی پێویست بووە لە سەردەمێکدا کە هێشتا کانزاش نەبووە. قەبارەی ئەو بەردانە و توانای هونەری هەڵکەندن لەسەریان دەری دەخەن کە ئەو کۆمەڵگەیە 12 هەزار ساڵ لەمەوبەر لە چ ئاستێکی پێشکەوتندا بوون. ئەم شوێنەوارە بەردەوام کاری نوێی لەسەر دەکرێت و بۆچوونی نوێی لەسەر دەدرێت و چەندین تیۆری نوێ سەبارەت بە دروستکردن و هۆکارەکەی خراوەتە ڕوو. کە دەڵێین کوردستان لانکەی شارستانیەتە هۆکارێک هەیە بۆ لە ڕاستیا زۆربەی شتەکان یەکەمجار لە کوردستانەوە دەستی پێکردووە. شوێنەوارێک هەیە بە بە ناوی تەپە گەورە لە نزیک موسڵ، لەوێ یەکێک لە شارۆچکە دێرینەکانی مرۆڤایەتی لەوێ دۆزراوەتەوە. ئەو شارۆچکەیە تەمەنی 7000 ساڵە. ئەوەی گرنگە لەو شوێنەوارەدا کۆنترین تەلارسازی هەیوان کە ئەمڕۆ بەداخەوە بە تەلارسازی فارسی ناسراوە لەوێ دۆزراوەتەوە. باو باپیرانی ئێمە 6000 ساڵ لەمەو پێش یەکەم تەلارسازی هەیوان لەوێ دروست کراوە و لەلایەن باو و باپیرانی ئێمەوە دروستیان کردووە. واتە نزیکی 3500 ساڵ پێش دەرکەوتنی فارسەکان. لە ڕاستیدا کوردستان مەڵبەندی دەستپێکردنی دەیان شتی ترە لە جیهاندا. بۆنمونە کۆنترین هەڵکەنراوی سەر بەردی جێگیر لە کوردستانە. ئەم هەڵکەنراوە لە ئەشکەوتی گوندک لە نزیک ئاکرێ دۆزراوەتەوە. لێکۆڵەران پێیان وایە ئەمە کۆنترین هەڵکەنراوی هونەرییە لەسەر بەردی جێگیر لە مێژووی مرۆڤایەتی. ئەم وێنەی دەیبینن ئەوە هەڵکەنراوی ئەشکەوتی گوندکە کە بڕوا دەکرێت تەمەنی زیاتر لە 6000 ساڵ بێت و کۆنترین هەڵکەنراوی ئەشکەوت و کێو بێت لە مێژووی مرۆڤایەتیدا. بەداخەوە لە ساڵی 1994 دا دەستی شێوانی پێگەیشتووە و خەڵکانێک بۆ مەبەستی بازرگانی و دۆزینەوەی شوێنەوار لە پشتی بەردەکە تەقاندویانەتەوە. ئەم وێنانەی کە ماون هی پێش تەقاندنەوەکە. جێی داخە کە ئەو سامانە نیشتیمانیانە بەو جۆرە وێران دەکرێن. خاکی کوردستان لە ڕاستیدا بۆ سەرەتای دەستپێکردنی زمانی هندۆئەوروپیش گرنگە. لە ڕابردوودا تیۆری جیاواز هەبوو سەبارەت بە نیشتیمانی سەرەتایی دەستپێکردنی زمانی هندۆئەوروپی. ئەو لێکۆڵینەوە کۆنانە چەندین شوێنی جیاوازی لە ڕابردوودا دەستنیشان کردبوو وەک نیشتیمانی سەرەتایی زمانە هندۆئەوروپییەکان. بەڵام لە مانگی حەوتی ساڵی 2023 دا ئەوە گۆڕا. گەورەترین دەزگای زانستی جیهانی کە بە ماکس پلانک ناسراوە و لە ئەڵمانیایە، ئەم دەزگایە کار لەسەر بواری زانستی جیاوازی پەیوەست بە مرۆڤەوە دەکات. ئەم دەزگایە ڕایگەیاند کە نیشتیمانی سەرەتایی دەستپێکردنی زمانی هندۆئەوروپی ئەم خاکەیە، لە کوردستانەوە ئەو زمانە بە جیهاندا بڵاوبۆتەوە. لە ڕاستیدا لێکۆڵینەوەکانی دوو پەرتووکی من پێشتر پێش دە ساڵ هەمان بابەتی دووپات کردبووە کە زمانی هندۆئەوروپی لە کوردستانەوە بە جیهاندا بڵاوبۆتەوە. سەرڕایەوە شتێکی گرنگە کە دەزگا ئەکادیمیە جیهانیەکان پشتڕاستی بۆچوونێک دەکەنەوە کە کورد پێش دە ساڵ پێش ئەوان هەمان بابەتی بە شێوەیەکی زانستی یەکلا کردبووە. لە زیاتر لە 200 ساڵی ڕابردوودا تیۆریەکان سەبارەت بە نیشتیمانی سەتایی زمانی هیندۆروپی لە گۆڕاندا بوون بەڵام ساڵ بە ساڵ نزیک دەبوونەوە لە کوردستان لە 20 ساڵی ڕابردوودا ئاماژە بە ئەنەتۆلیا دەکرا کە بەشێکی کوردستانە بەڵام ئەمڕۆ بەپێی نوێترین لێکۆڵینەوەی ئەو دەزگا زانستیەی کە ئاماژەی پێکرا ئێستاکە کوردستان بە نیشتیمانی سەتایی زمانی هیندۆروپی دانراوە هەروەک لە نەخشەکەدا ڕوونکراوەتەوە. وەک ئاماژەمان پێکرد پێشتر کوردستان لانکەی شارستانیەتی مرۆڤایەتیە لەبەرئەوە زۆربەی ئەو شتانەی سەرەتا داهێنراون لێرەوە لەسەر ئەم خاکە دەستیان پێکردووە یەکێک لەو داهێنانانەی تر پولە قوڕینەیە پولە قوڕینەکان دوابەدوای شۆڕشی کشتوکاڵ و زیابوونی بەرهەم لەلایەن باو و باپیرانی کوردەوە سەرەتا لەسەر ئەم خاکە دروست کران. مرۆڤایەتی دوای شۆڕشەکە و گۆڕانکارییەکانی مەڕ و ماڵات و دانەوێڵە و خوری و چەندین بەرهەمی تری هەبوو. زۆری بەرهەمەکان و هەمەجۆری وای کرد پێویست بە جۆرێک لە سیستمی ژمێریاری سادە هەبێت. لە ڕاستیدا پولە قوڕینەکان بۆ ئەو مەبەستە هێنرانە کایەوە. ئەوان بۆ مەبەستی ئاڵوگۆڕی بەرهەمەکان لەوێدا هەبوون و هێنرابوونە کایەوە. ئەمانە بۆ نزیکی 5000 ساڵ بەم شێوەیە بەردەوامیان پێدرا، دواتر لە بری دروستکردنیان وەکو خۆیان، لەسەر تاتەقوڕ وێنەیان کێشا و ئەوە بوو بە سەرەتای یەکەم نووسین لە مێژووی مرۆڤایەتیدا. ئەم پوولە قوڕینانە بە هەڵە هەندێک لە سەرچاوەی کوردی ناوەکانیان بە هێما وەرگێڕاوەتە سەر زمانی کوردی. ئەوەش لەبەرئەوەی کە وشەی ڕموزی عەرەبیان وەرگێڕاوە نەک لە قووڵایی ئەم داهێنانە گەیشتبێتن. ئەم پولە قوڕینانە بۆ مەبەستی ئاڵوگۆڕی بازرگانی بەکارهاتوون. دواتر ئەمانە دوای 5000 ساڵ لەسەر تاتەقوڕ وێنە کێشراون و بوون بە سەرەتای نووسین کە بە نووسینی مێخی نووسراوە. ئەو زمانەش کە پێی نووسراوە یەکەم نووسراوی جیهانە و کوردی کۆنە و ئەمڕۆ بە سۆمەری ناسراوە. پرۆسەی گۆڕینی پولەقوڕینە بۆ نووسینی مێخی لێرەدا ڕوونکراوەتەوە. زۆرینەی ئێمەی کورد لە سە ساڵی ڕابردوودا واه ڕاهێنراوین کە کورد ڕۆڵێکی ئەوتۆی لە مێژوودا نەبووە و ئەو ڕۆڵەی کە کورد هەیبووە و سەرچاوەی لە پشتە، ئەمڕۆ لە کورد بزر کراوە و دراوە بە نەتەوەکانی دراوسێکانی. لەبەرئەوە زۆر تاکی کورد لەوانەیە ئەو پرسیارە بکات، ئەی کوا ئەگەر کورد شۆڕشی کشتوکاڵی بەرپا کردووە، پاشماوەی ئەو شۆڕشە کوا و ئەی بۆ سەرچاوە مێژوویەکان ئاماژەیان پێ نەکردووە؟ لە ڕاستیدا ئەو پاشماوەیە بە ڕوونی ماوە. گەورەترین زانای ڕوەکناسی لە سەردەمی ئیسلامدا زانایەکی کورد بووە بە ناوی ئەبو حەنیفەی دینەوەری. ئەبو حەنیفەی دینەوەری خەڵکی شاری دینەوەری نزیک کرماشان بوو و نزیکی 1200 ساڵ لەمەوپێش پەرتووکی لە بواری جیاوازدا نووسیوە. ئەو لە بواری ماتماتیک، مێژوو، زمان، ئەستێرەناسی، کەشناسی و چەندین بواری ترا پەرتووکی هەبووە، تەنانەت پەرتووکی لەسەر مێژووی کوردیش نووسیوە. پەرتووکەکەی کتاب النبات، پەرتووکی ڕوەک، بە باشترین پەرتووک دانراوە لە سەردەمی ئیسلامدا. لە ڕاستیدا ئەو پەرتووکە وەکوو پەرتووکی ستاندەرد لە بوارەکەدا بە درێژایی سەردەمی ئیسلام بەکار هاتووە. واتە زانستەکە زانستێک بووە لەناو کورددا بە تەواوی ناسراو بووە و خەڵکانی تایبەتمەند لە بوارەکەدا هەبووە. پەرتووکەکەی دینەوەری لەسەر ڕوەک بە یەکێک لە باشترین پەرتووک دادەنرێت لە سەردەمی ئیسلامدا. لە ڕاستیدا ئەو زانا کوردە زۆربەی پەرتووکەکانی لە بوارەکانی تریشدا بۆ نموونە ئەستێرەناسی و کەشناسی بناغەی بوون. ئەو یەکەم زانای کورد بوو کە هەتاوەکو ئەمڕۆ بناسرێت مێژی کوردی نووسیوە لە پەرتووکێکدا بە ناونیشانی ئەنساب الاکراد واتە ڕەچەڵەکانی کورد کە بەداخەوە بزرە و کۆنترین پەرتووکە کە بناسرێت لە بواری مێژووی کوردە. لە ڕاستیدا بوونی زانایەکی وەک جەزەری جارێی تر ئەو ڕاستیە دووپات دەکرێتەوە. جەزەری زانایەکی کورد بووە و خەڵکی جەزیرە و بۆتان بووە. ئەو زیاتر لە 800 ساڵ لەمەو پێش لە دایک بووە. ئەو لە بوارەکانی جیاوازی بواری زانستی وەکو ماتماتیک و ئەستێرەناسی و بواری تر بەرهەمی هەبووە. بەڵام باشترین زانا بووە لە بواری ئاودا و پەرتووکێکی تایبەتی لەو بوارەدا هەبووە. جەزەری هێندە بە توانا بووە بە بەدیعزەمانیش ناوبانگی دەرکردووە و ئەو پەرتووکەی کە لە بواری ئاودا نووسیبووی یەکێکە لە بەناوبانگترین پەرتووک لە بوارەکەدا. تەنانەت سەرچاوەکان ئاماژە بەوە دەکەن کە لیۆناردۆ داڤنچی سوودی لە پەرتووکەکەی ئەم زانا کوردە بینیوە. بوونی ئەم زانا کوردانە ئەوە دووپات دەکەنەوە کە زانستی کشتوکاڵ و ئاو زانستێ بووە، زانستێک بووە کە لەناو کوردا بڵاو بووە و زانای بەتوانای هەبووە کورد. جگە لەوە سەرچاوەی زۆر دێرینتریش دیسانەوە ئەم ڕاستیە دووپات دەکەنەوە. ئەوەی کە مایەی سەرنجە، ئەو ڕاستیەی کە کورد سەرەتای کشتوکاڵی دەست پێکردووە، دەما و دەم ماوەتەوە و تەنانەت چووەتە ئەفسانەی یۆنانییەوە. زیاتر لە 2000 ساڵ لەمەوبەر جوگرافیناس و مێژوونووسی ڕۆمی سرابۆ ئاماژە بە ناوچەی جەزیرە و بۆتان دەکات لە باکووری کوردستان. ئەو بە گۆردیان ناوی دەهێنێت کە مانای شوێنی کورد دەدات. سرابۆ دەڵێت، دەڵێن کە کوردی کوڕی تریپتۆلیمۆس ناوچەی گۆردیەنی گرتووە و ئاوەدانی کردۆتەوە. باوکی کورد تریپتۆلیمۆس لە ئەفسانەی یۆنانیدا کەسایەتییەک بووە کە نیوە خوداوەند بووە و ئەو بووە کە کشتوکاڵ و شارستانیەتی لەسەر گۆی زەوی بڵاو کردۆتەوە. واتە باوکە ئەفسانییەکەی کورد تریپتۆلیمۆس داهێنەری کشتوکاڵ و زانست بووە. کە ئەوە دووپاتی دەکاتەوە لە ڕابردوودا ئەو ڕاستییە دەما و دەم لە ناو خەڵکدا مابووەوە. جگە لەوە ناوچەی جەزیرە و بۆتان دوور نییە لە شوێنی یەکەم چاندنی گەنمی جۆری ئینکۆرن لە جیهاندا، واتە ئەو ڕاستیە مێژوویە کە بەڵگەی شوێنەواری لە پشتە، وەک ئەفسانە دەماودەم لای یۆنانیەکان تۆمار کراوە. جگە لەوە ئەو ناوچەیە زانایەکی گەورەی لێوە هاتووە کە بە جەزیری ناسراوە و پێشتر ئاماژەی پێکرا. جەزیری یەکێکە لە زانا هەرە بەناوبانگەکان لە بواری زانستی ئاودا و بە باوکی ڕۆبۆت لە قەڵەم دەدرێت. واتە ئەو ڕاستییە مێژووییەی کە کوردستان لانکەی شارستانیەت و دەستپێکردنی شۆڕشی کشتوکاڵ بووە، دەماو دەم گێڕاوەتەوە و دواتر چۆتە ناو ئەفسانەی یۆنانییەوە. دەبێ ئەوە بزانرێ سرابۆی مێژوونووس و جوگرافیناس، ئەو کەسەی کە باوکی کوردی بە تریپتۆلیمۆس ناوهێناوە، ئەو خەڵکی ناوچەکانی نزیکی باکووری کوردستان بووە. بە پێی شوێنی لە دایکبوونی کە پونتۆسە، دیارە ئەم زانایە ئاشنای فەرهەنگی کوردی و زمانەکەی بووە. تەنانەت سرابۆ نزیکی 2000 ساڵ لەمەوبەر ئاماژە بە هۆزێکی سراکی دەکات بە ناوی سەرەپەڕێی. هەروەها ئەو ماناکەی وەردەگێڕێتە سەر زمانی یۆنانی بە مانای سەرپەڕێن. ئەمە ئەوە دووپات دەکاتەوە کە سرابۆ ئاشنای زمانی کوردی بووە. هەر لەبەر ئەوەشە ئاوەدانکردنەوەی جەزیرە و بۆتان دەگەڕێنێتەوە بۆ کەسایەتیەکی ئەفسانەیی بە ناوی تریپتۆلیمۆس. تریپتۆلیمۆس نیوە خوداوەند و نیوە مرۆڤ بووە. ئەو کەسە بووە کە زانست و کشتوکاڵی لەسەر زەوی بڵاوکردۆتەوە. ئەم ئەفسانەیە، ئەفسانەی تریپتۆلیمۆس، نزیکەی 2800 ساڵ لەمەوبەر لە ناو یۆنانەکاندا تۆمار کراوە و لە چەندین سەرچاوەی یۆنانیدا ئاماژەی پێکراوە. ئەو ڕاستیەی کە کورد بەتواناترین کەس بووە لە بواری کشتوکاڵدا، سەرچاوەی تری سەردەمی ئیسلامیشی لە پشتە. ئیبن وەحشیە کە لە سەدەی نۆهەمدا ژیاوە و خۆی بە کلدانی لە قەڵەم داوە، ئەو دەڵێک کە کورد لە زانستی کشتوکاڵدا لە کلدانیەکان. بە تواناتر بوون. ئەو بەردەوام دەبێت و دەڵێت، کە لە شام بووم دوو پەرتووکم لەلا بوو یەکێکیان سەبارەت بە ڕواندنی مێو و دارخورما و ئەوی تریان سەبارەت بە کێشەکانی ئاو و چۆنێتی دەرهێنانی لە شوێنێک کە نا ئاشنا بیت پێی. من ئەوانەم وەرگێڕا لە زمانی کوردیەوە بۆ عەرەبی هەتاوەکو مرۆڤایەتی سوودی لێ ببینێت. واتە ئەمە هیچ گومانێک ناهێڵێتەوە کە زانستی کشتوکاڵ لە ناو کورددا زانستێکی بڵاو بووە و بەڵگەی یەکەم ئەوەیە کە کەسێکی کلدانی خۆی دەڵێت کورد لە بوارەکەدا لە کلدانی باشتر بوون و دواتر ئەو دەڵێت کە دوو پەرتووکی لە زمانی کوردیەوە وەرگێڕاوە بۆ زمانی عەرەبی بۆ خزمەتی مرۆڤایەتی. جگە لەوە ئیبن وەحشیە ئاماژە بەوە دەکات کە کوردەکان گوتویانە ئەوان پەرتووکی کشتوکاڵی ئادەمیان هەیە. لە ڕاستیدا ئەو ئادەمەی کە کورد ئاماژەی پێکردووە کەسایەتیەکی سۆمەریە. ئادەم ئەو کەسەیە کە لە چیرۆکە سۆمەریەکاندا نووسین و زانستی بە ناو مرۆڤایەتیدا بڵاو کردۆتەوە. ئەوەی کە ئەو ڕاستیە دووپات دەکاتەوە، ئیبن وەحشیە چەندین جار لە پەرتووکەکانی تریدا ئاماژە بە بۆچوونی ئادەم دەکات لەسەر کشتوکاڵ. جگە لەوە شەمسەدینی شارەزووریش کە فەیلەسوف و کوردێکی شارەزووری بووە، ئەوە دووپات دەکاتەوە. شەمسەدین هاوشێوەی سۆمەریەکان دەڵێت کە ئادەم یەکەم کەس بووە هونەر و زانستی تۆمار کردووە و بڵاوی کردۆتەوە. هەروەها شارەزووری دەڵێت کە ئەو خۆی لە ناو شتە کۆنەگاندا هەندێک لە پەرتووکەکانی ئادەمی بینیوە. کەواتە ئەم بەڵگانە هەمووی ئەوە دووپات دەکەنەوە کە کورد ئاگاداری ڕابردووی خۆی بووە کە ئەو داهێنەری کشتوکاڵ بووە. هەروەها سەرچاوەی یۆنانی ئەوەی لە ئەفسانەدا تۆمار کراوە. ئەو دەڵێت باوکی کورد تریپتۆلیمۆس بووە، ئەو کەسەی کە زانست و کشتوکاڵی لەسەر زەوی بڵاو کردۆتەوە. جگە لەوە ئیبن وەحشیە هیچ گومانێک ناهێڵێتەوە. ئەو نزیکەی 1200 ساڵ لەمەوبەر ئەڵێ پەرتووکی لەسەر کشتوکاڵ و ئاودێری لە زمانی کوردییەوە وەرگێڕاوە بۆ زمانی عەرەبی بۆ خزمەتی مرۆڤایەتی. ئەم ڕاستیانە هەمووی شوێنەوارەکانی کوردستان جارێکی تر پشتڕاستی دەکەنەوە. هەروەک لەم بەرنامەیەدا دەرکەو، کوردستان لانکەی شارستانیەتە. یەکێک لە گۆڕانکارییە مەزنەکان کە بە شۆڕشی کشتوکاڵی ناسراوە، سەرەتا لەسەر ئەم خاکەوە دەستی پێکردووە. ئەم شۆڕشە بۆ هەتایی ژیانی مرۆڤایەتی گۆڕی و بناغە بنەڕەتییەکانی شارستانیەتی مرۆڤایەتی دانا. هەر لەبەر ئەوەشە بەپێی شوێنەوارەکان زۆربەی لایەنە گرنگەکانی شارستانیەتی مرۆڤایەتی سەرەتا لەسەر ئەم خاکەوە دەستی پێکردووە و بە جیهاندا بڵاو بۆتەوە. تەنانەت کوردستان لانکەی یەکەم زمانی هیندۆئەوروپیشە. ئەم ڕاستییە دەزگا ئەکادیمییە جیهانییەکانیش پشتڕاستی دەکەنەوە. بەڵام لە 200 ساڵی ڕابردوودا بە هۆکاری سیاسی ئەم مێژووە دەوڵەمەندە لە کورد بزر کراوە و مێژوویەکی درۆیینە بۆ ئەم نەتەوەیە دروست کراوە. لەبەرئەوە لە لێکۆڵینەوە زانستییەکاندا لەسەر کوردستان خاکەکەی بەدەر لە کورد مامەڵەی لەگەڵ دەکرێت. هەر لەبەر ئەمەشە مێژوویەکی شێواو و درۆیینە بۆ ئەم نەتەوەیە لەسەر ئەم خاکە دروستکراوە. خۆناسین دەیەوێت ئەو ڕاستیانە جارێکی تر بە پشتبەستن بە بەڵگە مێژوویەکان بە خۆمان و نەوەکانمان بناسێنێت. خۆناسین ئەو چیرۆکە درۆیینانە هەڵدەوەشێنێتەوە کە بۆ کورد دروستکراوە و جارێکی تر لەسەر بناغەی زانستی دایدەڕێژێتەوە، ئەوەش بە ئامانجی ئەوەی ئێمە خۆمان بناسین وەک ئەوەی کە هەین و هەبووین، نەک وەک ئەوەی کە لە پەرتووکە مێژوویە جیهانییەکاندا بۆ مەبەستی سیاسی ڕوخسارێکی شێواو و درۆینەمان بۆ دروستکراوە. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.